ئەوە لە کوردستان نا تەبعەن، چونکە کوردستان ماشەڵایان لێ بێ عەلمانیەتی کوردی وای لێ کردووە، ماشەڵایان لە جەهەنەمە ئینشاڵڵا لێ بێ، لەوێ عەدەدیان زۆر بێ، وایان لێ کردوون کە خەڵک سەرباری ئەوەی زەکاتەکە نادا، سواری کۆڵیشیان بوون ئەڵێن زەکاتەکە بدەن بە ئەوقاف، بیرتان دێتەوە پێش چوار پێنج ساڵیان بیدەن بە ئەوقاف، ئێستا سواری شان و ملیان بوون کە دینەکەشیان لێساندوون، ڕوحیشیان لێساندوون، پێشمەرگەکانیان بردووە بۆ جەبهەکە، ئەڵێن ئادەی خەڵکینە زەکاتەکە کۆکەنە بۆ ماڵە پێشمەرگە. تۆ سەیری ئەو دین هەڕاج کردنە، تۆ سەیری ئێوە چەند زەلیل بوون ئێستا. ئەو برا عەزیزانەی لە ئەوروپا ئەژین. توخوا کوردستانی خۆتان بەراورد کەن بە هەر وڵاتێکی دونیا کە ئەیبینن غەیری بورما کە لەژێر زەختە غەیری ئەنگۆلا کە لەژێر معانات توخوا مسوڵمانی دینداری خۆتان کوردستان مقاڕنە بکەن بە هەر وڵاتێکی دونیا هەیە بزانن ئەبینن لەمانە بێ دینتر توخوا ئەبینن لە مسوڵمانی مولتەزیمی مسوڵمانی کورد بەزیوتر زەلیلتر هەر شەقی تێ هەڵن و هەر قبوڵی بێ. ئێوە ئاوڕتان لە مسوڵمانانی تر داوە تۆ تخوا چیچان هەمووی ناکاتە سلێمانی بەقەدەر سلێمانی خەڵک تیا نیە ئێوە ئاگاتان لێ بوو چۆن بەرامبەر بە ڕووس وەستا بوونەوە کە هەر 30 سانیە و ساڕوخێکە کەوت بەر گرۆزنیە کەوت کە وای لێ هاتبوو ئیتر بازاڕ پیاوی تیا نەمابوو هەموو ژن دوکانەکانیانە بەر بەڕێوە بەڵام چەند بە عەزیزیشە ئێستاش چەند جوامێرن لە هەر شوێنێک لەم ئەوروپایە شیشانیەک ئەبینین وا ئەزانی ئا ئێستا عەلەمەکەی پێیە و لەو جیهادە هاتۆتەوە بەس ئیسراحەتێک ئەکا و ئەڕواتەوە. ئەوەندە بە غیرەتن بۆ ئەم دینە ئەجوڵێن. پاکستانی غیرەتی بۆ جیهاد ناجوڵێ بەڵام بۆ عیلمی شەرعی و التیزامەکەی خۆی ئەجوڵێ. ئێوە سەیرتان کردووە پاکستانی لە هەر شوێنێک کە هەیە بیر لە مزگەوت ئەکاتەوە. بەڵام ئێوە سەیری دیندارانی کورد کەن چەند لە دواون. سەیری مەلای کورد کەن ئێستا مەلای کورد بێنی زۆر زۆر لە مەلای کورد 5500 مەلای ڕەسمی لە ئەوقافا هەیە 5000یان بێنی ئێستا بۆ لای هەندێ عولەما لە دەرەوەی کوردستان ئەبینی یاڵا بە فەقێ قبوڵیان کرد. باشە دیندارەتیە بۆ وا پوکاوەت؟ سەبەب ئەم سیفەتانەن، ئا ئەم عبودیەتەیە کە بۆ خوای گەورە ناسوڵحە، ئەم بەدگومانیەیە کە دروست بووە، ئەم گیانی کوێخایەتیەیە، ئەم ڕیابازیەیە، ئەم هەوەسبازیەیە، ئەم هەڕاڵبوونەیە، ئەم لوتبەرزیە، ئەم تەکەبورەیە، ئەم غەیبەت کردن و دووزمانی و یەکتر کوشتن و لەقان لەیەکتردانە. هەموو لە یەک مزگەوت نوێژەکەن، لە یەک ڕیزا نوێژەکەن، هەروەین پێڵاوەکانیان لەپێ کرد، هەرێکە حیزبێکە و هەرێکە ئیتیجاهێکە و یەکێک نییە زەکات بدا بە یەکێکی تر لە دراوسێکەی کە داماو و فەقیر و هەژارە لەبەرئەوە لە حیزبەکەی خۆی نییە. تۆ بزانن چۆن داڕووخاوی. تۆ بزانین چۆن هاتووینەتە خوارەوە، هەمووش ئەپاڕێنەوە داواکەن ئەی بۆ خوای گەورە ئەم باروزروفەمان بۆ ناگۆڕێ؟ چەند ئیستعدادتان هەیە لە گۆڕینی بارودۆخەکە؟ عەزیزانی من ئەو بەدگومانییە بەرامبەر بە مسوڵمانان کەم کەینەوە. ئێمە ئەو بەدگومانیەیە زەرەرێکی گەورەمان لێدا، چونکە یەک یەک دڵمان ڕەقەکا دوای سیما و سیفەتی موسڵمانی مولتەزیممان لێ لا ئەبا، ئەنجا ئەبین بە حاڵەتێکی حیزبی متعصبی دەمارگیر، چاومان غەیری خەتی خۆمان ناخوێنێ.